بەخێر بێن فەرموون. سەلامە بی یاخوا وەڵاهی ماشەڵڵا خانوەکە ئەمەنە مورەتەب و جوان و ڕێک و پێکە پیاو حەزەکا سەیری کات. بە دڵتانە؟ زۆر ماشەڵڵا. دەی پیرۆزتان بێ. دەسێ ماچ ئەرێ مام شۆخا پرسیارێکم ئاساییە؟ نا ئیعتیادیە ڕۆڵە فەرموو. وەڵا وتم هیچ ئیشێک کەسابەتێک هەیە جەنابت؟ من نا وەڵا. ئەی پێشتر هیچ مەعمەلێ کارگەیەکت هەبووە؟ نا هیچ. ئێ کوڕم تۆ هەقە چ بەسەر ئەو پرسیارەوە ئیحتیمالە ئەمە بۆ دروستی کردبێ کوێخا ماشەڵا زەوی و زرعاتی دنیای یابێ بە کرێ. نەوەڵا نیمە. نیتە. نیتە هیچ مەڕ و ماڵاتێ. هیچ. ئەی پێشتر لەم شاخ و داخ و پێشمەرگە. هیچ. ئێ کوڕم تۆ بۆ ئەو پرسیارانە لە کوێخا ئەکەی کێڵێ سەرەت و سامانی ماڵی باوکی بۆ جێ نەماوە. نەوەڵا یەک فلسم بۆ بەجێ نەماوە. دەی بە حەیسیەت و ناموسم ماڵە خەزورانی دەوڵەمەنە ئەگەر وا نەبوو سمێڵی خۆم ئەتاشم. نەوەڵا خەزورم تەقاعودە و داماوە وەزعیشی زۆر شڕە. تەقاعودە باوکم گیان وەڵی گوێزانم پێیە. بۆ چیتە؟ ئەی ئەو کابرا ئەڵێ یەک دینارمان نیە لە ماڵ نان نیە بیخۆین. ئەرێ بابە تۆ تۆ لە خۆت و پیاو نایەرێ سوعبەتەکە باقی نەبێت زۆر زۆر خۆشحاڵین چۆن خای جان بەخێر بێن یاخوا. ئەی بە قورعان ئەوە خۆیەتی بەس پێم بڵێ ئەمە بەچی بەچی ئەم سەرو سامان و ماڵ و خۆشە بەچی بەچی پێم بڵێ تێبگەیەنە. تۆ دانیشە پێت تێدەگەیەنم دانیشە. ئەوە کوێخا داوای لێبوردن ئەکەم ئەم کوڕەم بەڕاستی ئێمە چونکە معاناتمان زۆر زۆرە وەڵاهی ئێمە داماوین لە دوو هۆداین شانزە سەر خێزانم بەخوا دارە دارە ڕاکانمان هەمووی شکاوە خەریکە تەپەکەوێتە خوارەوە بەخوا مشتێکمان هەیە لە ماڵەوە هەر لە مناڵی و لای خۆمانە ئێستا پێنج ساڵە ئا ئەمەنەی لێ هاتووە بەخوا کە بلێت و ئولفەتی پێوە گرتووە هەڵەپەڕێ بۆی لە هەرە ماوە قسە کۆ بڵێ کاکە بلە هاتەوانێ چونکە کولێرە بەڕۆنی پاکە بەخوا دوو جار وتم پێ سەر باشە داوای لێبوردن دەکەم گوێ خەوە زەمان زۆر زۆر خراپە شانزە کەس لە ماڵێکە بڕوا و قەناعەت بێ بەیانیان کە سەرە ئاودەست دەگرین جارێ ئەمە هەرە بچووکەکەمە من بەڵێ. ئەوەی ئەخیر کە سەری گرتووە وابزانم یانزە و 20 دەقەی بەیانی بەرێکەی بچێ خۆی بەتاڵ کاتەوە توخوا ئەوە ژیانە ئەوە بۆیە ئەو کوڕم جارجار ئاوا بەعزە شتێک زۆر زۆر داوای لێبوردن دەکەین بەس بە قورعان باوکم من ئا ئێستا بۆم دەرکەوت بیرم کەوتەوە هەچ کەسێ بچێتە سەری ئا ئەوەی تر نایەتە خوارەوە. کورە کوڕم تۆزێ قسەی جوان بکە ئەدەبت یابێ. ئەرێ باوکە من مەبەستم کورسیەکەی کوێخایە. ئیدی بە ناموس من بە شتی چکە تێگەشتم خەجاڵەتم تخوا کوێخا لێمان مەگرە بەخوا ئێمە داماوین بەخوا وێرانین ئێمە. وت ئەمانە حەڕەش ئەزانن لە کوێیە؟ بەڵێ بەڵێ دەچنە سەر مەوزوعەکە. چۆنە سەر مەوزوعەکە بۆم؟ بەڵێ باشە بەسەر چاو. وەڵاهی من شوێن و مەکانی حەڕەش ئەزان. ئێ تەواو. منیش ئەوەم ئەوێ دە پێم بڵێ فەرموو. کوێخا شتی وا چۆنە بێ باشە وا من شوێنەکەم پیشانە دوای پارەکە نەیامێ. نانە پارەکە دێمە کوڕم پارەکە حازرە. ئاخر کوێخا بەخوا من مەرجی خۆمم هەیە. ئادەی بزانم مەرجەکەو چیە. پێنج ملیۆنەکەم بەنێ بە کوڕەکەما ئەینێرم و دوای ئەوە شوێن و مەکانی حەڕەشتان پێڵێم. ئەی باش کوا پێنج ملیۆنەکەی بەرێ. کوێخا پێنج ملیۆنی چی بەمێ خۆی مە غەشیم نین ئەوە پێ یامێ و نەهاتەوە. بیان نەرێ چاکێ ناسم سیقەم پێیانە. باوکە بە قورعان ئەو سەوتە غەریب نیە لەلام. ئێ کوڕم ئەوە ئەوەیە کە جاڕ یاوتی پێنج ملیۆن گۆرەکە. ئەها ڕاستەکەی ڕاستەکەی. ئەرێ کوێخا جا تۆ وتی ئێمە ناسی؟ بەڵێ. ئێ وەڵڵاهی کوێخا لە هەموو جای ئێمە دەوڵەمەند ئێمەی نەناسیوە هەر خوێڕی و چەقۆیەشۆن و بێناموس ئێمەی ناسیوە. کورە ئەدەب سەد خوێڕی و بێناموس نا. داوای لێبوردنەکەم بەڕاست کوێخا چۆن ئێمە ئەناسیت؟ ئا لەو چەند ڕۆژەی پێشووە بیرێیە هاتمە سەر چەمەکە و کەوتمە ئاوەکە و کوڕەکەی تۆ منی ڕزگار کرد؟ بەڵێ بەڵێ ئا. جا زۆرم پێ خۆش بوو جا لەبەر ئەوە من نمەکم هێنابوو لەگەڵ خۆما ئێوە نمەکی منتان کرد پارەکەشتان نامەوە. پێڵاوی کوێخا خۆ من ئەو ناسمەوە ئەوە نەبوو منیش باسی ئەوم بۆ کردی وتم بە ناموسم بۆکم خواردوە زینوو بووە کە گازم لێ گرت وتی ئەی چۆن یەکتر ناسینەوە ئەی دە باشە مادام سیقە و پێمانە کوێخا دەبێنە پێنج ملیۆنەکە با بینێرمە ماڵەوانێ و منیش شوێنی ئەحەڕەشتان پێ بڵێم. ئەی دەکوا پێنج ملیۆنەکەی بەرێ. دەبێنە؟ دەی. چیم دەکرد ئەوەت. بێنە بیرێ. ها کاک. کوێخا بژاردنی ناوێ. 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 بلە. گیان. ئەمە پێنج ملیۆنە بگرە. ئێ. بە ڕوخسەتی ئێوە دوو شتی عایلیمان هەیە. ئا. بلە. گیان. ئەم پارەیە بگرە. ئێ. ڕێگە چیتەوە بۆ ماڵەوە بلە نیازت هەبێ بچی بۆ خاریج لە حدودی یۆنانیش بێ بە شەقەو هێنمەوە. نا نا باوکە گیان بەڵام یەک شتی ترەکەم. تەسلیمی دایکتی ئەکەی. خەمت نەبێ بەڵام یەک شتی ترەکەم. چیە؟ لەسەر ڕێگا کە ڕۆشتمەوە وەستایەک و دوو کرێکار لەگەڵ پیکابێ لم و چیمەنتۆ ئەخەن لە حەوشەکەیا. ئێ بۆ چیتە کوڕم؟ ئێ باوکە گیان ئاودەستی چکە دروست ئەکەین؟ ئەرێ تۆ چیت؟ دەبێنە. ماچ؟ دەبێ نا نا ماچی چی؟ دڵم پڕە کلێنکسێکی کەم بدە. لە خۆشیە دڵم پڕ. بەقوربان باوکە گیان دەبڕۆ ببڕۆم. دەبڕۆ بلە. بەقوربان کوێخا گیان خواحافیز. خواحافیز. خوا لەگەڵ کوڕم ئاگات لە خۆ بێ ڕۆڵە سەریع. ئەو پیاوە لەگەڵ خۆو بەرەو چوار پێنج پیاوی کە شوێنی حەڕەشمان پیشانە. نانا جا پێویست ناکا بە قوربان پیاوم لەگەڵا بنێریت و نازانم چی نانا پێویست بەوە ناکا. ئەی کوا ئەی کوا حەڕەش تۆ دەستمان کەوێ. ئێ حەڕەش لەبەر دەمتایە. چی؟ ئەی کوا حەڕەش؟ ئێ کوێخا گیان من خۆم ئەحەڕەشم. ئەحەڕەشی تۆ شێت مەکەی چی ها؟ وەڵایی کوێخا تازە من تیاچووم من مادام ماڵ و مناڵم بە ئاواتی خۆی گەشت و لە فەقیری و نەگبەتی نەجاتیان بوو بشم کوژی قەیناکە وەڵای ئەو ئەحەڕەشە وجودی هەر نیە لەسەر گۆی زەوی من وتم با ئەو ناوە دروست کەم خەڵک لێم بترسێت و خەڵک ئیتر وردە وردە زاد نەکا بەو ناوەیا بڕا بەس خۆم دزی بکەم. ناوکوژم نە نە بمکوژە ناوکوژم تۆ توخوا بمکوژە. ناوکوژم مادەم تۆ ئەونەی پیاوێکی پیاوانەیت و خەمی ماڵ ماڵ و مناڵەکەتە و ئەرێ بۆ نمەک بە حەرام نیت ناوکوژم لە عیبارەتی بەیانی شەوێ لێرە لای خۆم دەوامەکەی. ئاوا سبەینێ بێم؟ ئا سبەینێ وەرە. ئاخر دە کوێخا وەڵا ئێستا من بڕۆمە وانێ ئەم جلە پیسانەم ژنەکەم ئەیشوات ئیعتیادیە بەیانی بە دەرپێ و فاینەوە بێم بۆ ئێرە. خۆ کەرنەکەی بە دەرپێ و فاینەوە بێی لەگەڵ ئەما بڕۆ قاتێ جلی جوانی شێباتە. دە باشە کوێخا باشە. گیان من یەعنی لە بەیانیەوە پیاوی تۆم؟ لە بەیانیەوە لێرە دەوامەکەی. خوایە لێو بەزیا بێ دەبێنە دەستێ ماچ کەم چونکە پیاوی وەکو تۆم لە هەموو ژیانما نەبینیوە دەست. لەسەر دەستی تۆشە تۆبە تۆبە جارێکی کە دزی ناکەم. ئا ئەبێ تۆبە بکەیت و بەلای دزیا نەچیت. کوێخا تۆبە کوێخا تۆبە کوێخا تۆبە و سێ جار. منیش ئەومەوێ قبوڵم کرد. تەوە دەبێنە باشە. دەستێ ماچ کەم دەستێ زیارە دەکەم. دە بەسە ڕۆڵە دە بەسە دە بەسە دە بەسە دە بەسە دەی خوا حافیزت بێ. ئەوە خۆ مسیلەکەمی دزی ڕاکە بە دوای بێنەرەوە ڕاکە.